طبعا لا اله الا الله محمد رسول الله بەرپرسیارەتیە، هەر دێڕێک نییە بیڵیتەوە و تەواو. بەرپرسیارەتیە و بەرپرسیارەتێکی زۆر گەورەشە، شتێکی ئەوەندە ئاسان نییە. الله جل جلاله لە قورآن لەبارەیەوە فەرمی: إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان. فەرمی ئەم لا إله إلا الله ئەم محمد رسول الله و بۆ پێغەمەرانی کەش شاهیدیدان بە پێغەمەرانی خۆیان، فەرمێ ئەمە ئەو ئامانەتە گەورەیە کە خستومانەتە بەردەم زەوی، ئاسمانەکان، کێوەکان، هەڵی بگرن، بۆیان هەڵنەگیراوە، بەڵام ئینسان بەڵێنی یاوە پابند بێ پێوەی و هەڵی گرتووە. لە هەمان کاتیشا ئینسان زوو لێی لادا، یاخود نقصانی تێخە یاخود هەڵیەوەشێنێتەوە. ئەگەر نقصانی تێبخە ڕزگاری بێ لە ئەگر لە قیامەت، بەس ئەگەر هەڵی وەشێنێتەوە بۆ هەتا هەتا ڕزگاری نابێ. وام لا إله إلا الله محمد رسول الله، الله جل جلاله پەیمانی لێ وەرگرتوین کاتێک کە لە پشتی ئادەم هەر هەمومانی هێناوەتە دەرەوە بە نەسی ئاەت: وإذ أخذ ربك من بني آدم من ظهورهم ذريتهم وأشهدهم على أنفسهم ألست بربكم قالوا بلى شهدنا أن تقولوا يوم القيامة إنا كنا عن هذا غافلين أو تقولوا إنما أشرك آباؤنا وكنا ذرية من بعدهم. فەرمێ کاتێک کە ئادەممان خەلق کرد، الله سبحانه وتعالى فەرمێ هەموو نەوەکانیم لە پشتی دەرهێنا، یعنی ئێمەشی هەمومان تیا بووین، هەمومان ئامادە بووین. الله جل جلاله کردوینی بە شاهید بەسەر خۆمانەوە کە تەواو قبوڵمان کردووە ئەم کەلیمەی تەوحیدە، ئەم لا إله إلا الله محمد رسول الله، یاخود نا هەمومان قبوڵمان کردووە. قالوا بلى شهدنا، هەمومان وتومانە بەڵێ شاهدین. بۆی الله سبحانه وتعالى پەیمانی ئەوەشی لێوەرگرتوین کە لە ڕۆژی قیامەتە دوو عوزر نەهێنینەوە. یەکەمیان بڵێن إنا كنا عن هذا غافلين، جاهل بووین نەمانزانی. ناخوا نەڵێن لە ڕۆژی قیامەتە نەمانزانی، ناخوا نەزانی. أو تقول إنما أشرك آباؤنا وكنا ذرية من بعدهم، یاخود عوزری تەقلید بێنەوە، بڵێن ئێمە شوێن کەسانێک کەوتبووین، باو باپیرانمان وابوون، مامۆساکانمان وابووی، تاعی ئەوانمان کرد. ناخوا عوزرش بۆیە لەم کەلیمەیە ئەو دوو عوزرە ناخوا، ئەبێت تۆ وابەستەی بی و جێبەجێی بکەیت و پەیمانیشە لەسەر ئەوە لێوەرگیراوە. و ئەمە ئەم کەلیمەیە ئەو کەلیمەیە کە داغڵی ئیسلامە بی پێی و بەهۆیەوە خوێن و ماڵ و ناموس حرامە بێ. رسول الله صلى الله عليه وسلم فرمي: أمرت أن أقاتل الناس حتى يشهدوا أن لا إله إلا الله وأني رسول الله ويقيموا الصلاة ويؤتوا الزكاة، إن فعلوا ذلك عصموا مني دماؤهم وأموالهم إلا بحقها. فەرمانم پێکراوە بجەنگێم لەگەڵ خەڵکی هەتاوەکو شاهیدیەدا ئەڵێ أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله و نوێژەکە و زەکاتەیە. ئەگەر ئەوەیان کرد خوێن و ماڵیان لە من حەرامە بێ، ئللا بە حەقی نەبێ، ئللا بە حەقی نەبێ. حەقیشی هەڵوەشاندنەوەیەتی. ئەو وەختە تۆ ئەو شتانەت ئەو پارێزبەندیت لەسەر لاچێ، تر خوێن و ماڵت حرام نابێ. طبعا بۆ دەسەڵاتێک کە بە ئیسلام حکوم کە.